ناوم مەلەکە لە چۆمانێژم، 8 ساڵم و ئەوڕۆ هاتمە سێیەم فستیڤاڵ ئەو ڕسمیان چاکەم. زۆری خۆشە هاتیتمە ئێرە، دڵخۆشم، بەخێر بن. و سەعاتێکمان پێچی ئەگە عەزمان لێ دووسێ ڕسمان چاکەین زۆرمە تا سەعات 12 لە کنیە مینێمەوە. زۆری خۆشە، زۆر پێشەنگەیە بەرجاری بوومە دوو پێشەنگەیە و سێمی قوڵمە. یا بمە دکتۆر یا بمە ڕسم کێش. ئەو باسی پایز دەکات و ئەوانە ژینگەی خۆمان خۆش بێت. ژینگەی خۆمان خۆش بێت، چونکە ئەگەر ژینگەی خۆمان نەپارێزین خوای گەورە مێ خۆش نایە. وەکو بەتەمام ڕسمەکی ئەسپی چاکەم دەمە مام کارزانی، بەتەمام گوڵەکی چاکەم یان بدەمە مام کارزانی یان بدەمە مام قەیسی. و بەتەمامە ڕسمەکی ئەسپی چاکەم زۆری جوان بی، منیش ئەسپمە هەیە عەزم لێ ئەوی دروست کەم. لە زستان ئەو ساڵ عەزم لێ لە زستاندا بی شاخەکی چاکەم، شاخی پڕ پڕ بەفر وەکو شاخی هەڵگورد. عەزم لێ زۆر شتان چاکەم، بەس وێرا ناکەم، وەختەکەم نییە. وەختەکەم نییە لەبەر قوتابخانەم زۆری زیەکەم. لە پۆلی دووی یەکەم بووم، لە پۆلی یەکیش یەکەم بووم، بە تەمام ئەو ساڵیش یەکەم بم.